پێشمەرگە و دژە تیرۆر سەلماندیان زەری سەرومالی هاوڵاتیان دوای تۆمارکردنی دارستانێکی بێوێنە لە خۆراوای کەرکووک لەلایەن هێزەکانی پێشمەرگە و دژە تیرۆرەوە چین و توێژەکانی قەزای داخۆخستایشی ڕۆڵی قارەمانانەی ئەو هێزە دەکەن و ئاماژە بەوە دەکەن هێزەکانی پێشمەرگە و دژە تیرۆر سەلماندیان پاراستنی سەرووماڵی هاوڵاتیان لە ئەستۆی ئەواندایە و بوونەتە قەڵاو قەڵغانی ناوچەکە هاوکات هێزەکانی پێشمەرگا بەتاکە هێز دەزانن توانای پاراستنی ناوچەکانیان هەبێت ئێمەی دانشتوانی قەزای داخۆخ پەیمان دووپات دەکەینەوە بۆ خەڵکی کوردستان و بۆ سەرجەم پێشمەرگە قارەمانەکانمان کە هەرگیز پاڵپشتی دەبین بۆ ئەو پێشمەرگانەی کە هەشت مانگا دیفاع لە کوردستان و لە قەزاکەی ئێمە دەکەین بەداخی گەورەوە لە چەند ڕۆژی ڕابردوو پۆلی شەهید و چەند فەرماندەیەکی قارەمان وەکو شێرکۆ ئەمیر شێرکۆ و لیوا حوسێن لە دەستماندا بەڵام کورد دەڵێ داری ئازادی بەخوێن ئەناونەدێ هەرگیز ناڕوێ دوبارە پەیمان دووپات دەکەینەوە کە ئێمە وەکو هاوڵاتیانی قەزای داخۆخ پاڵپشتێکی مەزن دەبین بۆ هێزی پێشمەرگا هەرچی کاتێ پێویستیان بە ئێمە بێت درێغی ناکەین بە چەک و نان و خۆمانەوە دیفاع دەکەین لە خاکی کوردستان ڕێز و سڵاوی تایبەتمان بۆ برا پێشمەرگەکان هەیە لەسەر سەنگەرەکان هاوسۆزی و هاوپەیمانی خۆمان لەگەڵانە دەرئەپەڕین لە کاتی پێویست دڵنیاتان ئەکەینەوە ئێمە گشتمان پێشمەرگەین هەر گشتمان پێشمەرگەین قەبرستانی داعش لە کەرکووکە دڵنیاتان ئەکەینەوە قەبرستانی داعش لە کەرکووکە من وەکو گەنجێک وەکو پەرستیارێک تاکو ئاخر دەقەم لەنا ئەو خەستەخانە خزمەتی ئێوە ئەکەم هەرچی کاتێکی پێویست ئەشکر قوات البشمرگه كل من دافع عن تراب كركو سباسي هيزي بيشمرگه اكين كتوانيتي پارزگاري من لبكات هواي سركوتني ام بو اخوازين سلو رزي نوازشيش بو شهيداني بيشمرگه دا انوينين اما بهمو جوريك پشجيريان لي اكين نشكر قوات البشمرگه على مقاومتي من هذول الجرذان الداعش سباسي هيزي كاني بيشمرگه دا اكين كلا سنگرکان دا سنگي خوان كدوتا قلغان بو پراسني سرو مالي ايما براسي سلمانديان كباريزري راسقيني كركوكن وبيشمرغا انتصارات دفاعت لا كرغدا سباسي هزكاني بيشمرغا اكين كلا سنگركان دا شونو خوني دكن لا بينا پاراستني ايما ايماج لا ساي اوان و با ازادي لم شهر دجين خواي گور شهيدكانيش به بهشتي برين شاد بكات بسوخ ممنون پيشمرگدان ايمو کو پيكاتكاني قزاي داقوق دس خوشي لي هزكاني پيشمرگا دكين كلا بي جيوازي نتوي برگري مان لدكنو بەرەنگاری تیرۆرستانی داعش بوونێتەوە ڕۆژانە قوربانی دەدەن لە پێناو شاری کەرکووک هێزەکانی پێشمەرگەی کوردستان ئەو هێزەن هەموو کاتێک ئامادە بوونە بەرگری لە خاکی پیرۆزی کوردستان بکەن و لە ڕووبەڕووبوونەوەی ئەم دواییشدا سەلماندیان تیرۆرستان بە هیچ شێوەیەک ناتوانن لە سنوورەکە نزیک ببنەوە محەمەد ئەڵماس کەناڵی ئاسمانی کەرکووک قەزای داقوق فەرماندەی هێزە هاوبەشەکانی هەفەگە و یەشینەکانی بەرخودانی شنگال لە بەیاننامەیەکدا ئاشکرایان کرد هێزەکانیان لە ماوەی 24 سەعاتی ڕابردوودا چەندین چەتەی داعشیان لە شنگال کوشتووە و ژمارە